یەک ژێە قربانییان دەستێ داعشەچەندین ساڵین نەخۆژی لە ژێرااشکەجا و زرماواندە بۆڕاندن کرین و فرۆتننجی پێ هاتیییەکردن لێ ڕۆژا جیهانییان نهەهێلە ت سی لێ دەماشەر و حڕکیاندا دخوازێ کەچوژنێن ئزی یە ماین بێ نرزگارکردن و ئەف جۆرەکار،

ربیان دەستێ داعش هەنا، هەریەک جووان چیرۆکەکجیێوااز و درئێش هەیە، لە گۆری ئامالێ نیرسینگزگارکنە ڕەبانندیان،دان وها 26 هەفت کەس بێسرووشونن، جووانژی بە ترژی پێ کەچوژن،

د جی سي 1548 افراطنستي انجمدان لسلا 204 د تنه هاجي ګلیاو چنده هيا چې بعد حکومت د دا عراق او جې پیوندار و نه ګشت نو معاف خو بونه نه حاصل حيان هاجي ظلمو زو داریا 11 لک چور ننځ دیا کری برې ناکام مزنه ل دلې وانه توي هندې چاورې نک کسو کاروانجی بنه رزګار کړنو بګهن معاف خو